فایدەی دووەم، ئەگەر وترا لە نێوان دوو بانگدا، ئایا مانای ئەوەیە مادام ناوی نا بانگ هەموو حوکمەکانی بانگ قامەت هەموو ئەو حوکمانە وەردەگرێ؟ ها؟ القمران يعني چی؟ الشمس والقمر. الشمس والقمر. العمران چێ و چێ؟ ئەو بەکر عمر. الوالدان. ها؟ الوالدان. الوالدان بەڵێ یعنی الوالد والوالدە معنای ئەوەیە کە وترا بۆ نمونە الوالدان یعنی لە هەموو شتێکدا والد و والدە وەکو یەکەن، العمران لە هەموو شتێکدا ئەبوبەکر و عومەر وەکو یەکن، القمران شەمس و قەمەر. نا کاکە وریابە. جا هەندێک لە خەڵک کە کۆمەڵ شتی بیدعە دەکەن تەمەسوکیان بەم حەدیسە کردووە. لە دوای بانگ پێغەمبەری خوا فێری کردین عەلەیهی سڵاو سەلام دوعایەک کەین کە زۆر گەورەیە، شەفاعەتی پێغەمبەرمان بەنسیب دەبێ، اللهم رب هذه الدعوة التامة. دەڵێن کاکە قامەتیش هەر بانگە، کە قامەتیش کرا دیسان دەست بەردەکەنەوە اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة. ئەمە چییە کاکە؟ ئەمە بۆ دەکەن؟ پێغەمبەری خوا نەیکردو عەلەیهی سڵاو سەلام. دەڵێ من حەدیثم پێیە. حەدیثەکەت کامەیە؟ بین كل أذانين صلاة، کەواتە بانگ قامەتیش هەر بانگە. بابە ئەمە یعنی وەکو چۆن دەوترێ الوالدان العمران القمران، یعنی تەغلیبی ئیسمێک بەسەر ئیسمی دووەمیشدا، نەک مانای ئەوە بێ کە ئەم دوو شتە لە هەموو شتێکدا وەکو یەکن. لە هەموو شتێکدا وەکو یەک نین. ئەگەر لە هەموو شتدا وەکو یەک بن کەواتە قامەتیش با ویتر نەبێ، با ئەویش شەفع بێ. کە لە هەموو شتێکدا وەکو یەک بن، چۆن بانگ بە مکەبیرە دەدرێتە دەرەوەی مزگەوت یا جاران لەسەر شوێنێکی بەرز لەسەر مزگەوت بانگ دەدرا، کەواتە بۆ قامەتیش با بچێتە سەرەوە. ئەمە دوو سێ فەرق. فەرقی چوارەم، چۆن لە دوای بانگ نوێژی سوننەت دەکەین، کەواتە با لە دوای قامەتیش بیکەین، ئەویش هەر بانگ نییە، با لە دوای ئەویش بیکەن نوێژی سوننەت. بەس قامەت کرا نوێژی فەرز دەکرێت، نەک نوێژی سوننەت بکرێت. بۆیە مە غەڵەتە تۆ بێیت بڵێ وەڵا ئەوەش هەر بانگە، کەواتە حوکمی بانگ وەردەگرێ، کەواتە ئەوەی لە دوا بانگ دەیڵێین دەبێت لە دوای قامەتیش بێڵێین. نەخێر ئەمە صحیح نییە و سەواب نییە.